Slava ryanam katatan bas sonen bashan. Baba takaman encyclopedia kei didro ka girinktrin berhami gerakan. او وینانه که پیشان من وینه ای او او وینانه که پلانشی پیالن با فرانسی که لانسیکلوپیدیا که هبون اتو این بلین انسیکلوپیدیای اوی دی درو بنمای شورشی فرانسی بو بنمای ایتر گورینی روژ آوا یعنی بتایبت فرانسا لسر بنمای انسیکلوپیدیای و ایتر وک بلی چوا سردمی پیش سازیو و زور زور گرنگ لمجیم روویتی او انسیکلوپیدیای بناسین براستی یعنی استشت با امروش با کرد پیوست انسیکلوپیدیای چی وای هبید دوائی تیگن با چی زور زور پیوست ایمه کرد با تایبد لیسته پیش و ازمانه کمان بفوتی انسیکلوپیدیای چی وای من هبید چونکه انسیکلوپیدیا کاری چیه چی آوازه لفرهنگوک فرهنگ و فرهنگوگ جاوازن لانسیکلوپیدیا. انسیکلوپیدیا بپی رشته، بپی پیشکانه. یعنی همو زانیاریک، همو وشیک درباره کرستکانی پیشیک. درباره او کارانی که انجامی او کرستانی که بکاریه هنی او آمرانی بکاریه هنی هموی بو نمونه دارتاشی علی دارتاشی هموی ل چند لپره که و چند وینه که همو اوشتانه که درباره دارتاشین با کردی ناوکان یا نوسید اما زور پیویسته چون که روش ل روشان دارتاشی نامیند یعنی پیویسته تو بو ناوانه که بمیننو اما جاوازه ل فرهنگ فرهنگ و فرهنگوک چونکه فرهنگ هینه تنیا وشکانه بلام ل انسیکلوپیدیا وینه شیتیه نیگاری تیه یعنی جوازی انسیکلوپیدیا و فرهنگ اویا یکم اویا که انسیکلوپیدیا نیگاری تیه وینه تیه وینه کشراوی تیه تابلوی تیه و دوامیش جوازی که اویا که بپی رشته زانیاری لسر رشته لفرهنگ لسر وشه بپی وشه او خیزانه بونمونه علی خیزانه کانی وشه اوانی که لدوری وشه بلام لانسیکلوپیدیا همو زانیاری کانه در باره رشته کی دیاری کراو اما زور زور پیویسته با کرد اصلا ایتر خریک ورده ورده او امراض و امرانی بکار هاتن بکار ناین این ناوکانیشان ونه بید اما وک بلی براسی وکو چون اجال قرانی تیه که بی که لسر روی زوی نامیند هنه و شش لزمانه یعنی نامینن ایتر چون که کرستکان نامینن لبرو بو پرستنیان پیویسته با انسیکلوپیدیا انسیکلوپیدیای دیدرو البته بلم لسردمی روشنگرکان ابو سردمی روشنگرکان که بپی انگلیزکان که لراسی روشنگری انلایتنمنت که انگلیز علی انلایتنمنت لبریتانیا دروز بو زور کز گرنه تو بو نیوتن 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 و بلی اوی که ده هنه که ایتر لسردمی نیوتن و زوی ناوندی نما اوی که زوی ناوندی گوی زوی بید گوی گردون بید
ئەوەی کە پێ وترێ ئەرث سانتریزم، یعنی زەوی وەک ناوەندێک نەما، ئیتر ئەڵێن خۆر ناوەندە، هێلۆ سانتریزم داهات، یعنی خۆر ناوەندی، تر خۆرە بێتە ناوەند، ئەمەش هەموو شتێکە گۆڕێ. ئیتر مرۆڤ وەک بڵێ ینی ناوەند نییە بەو مانایی کە دروستکراوی خوایەک بێت، ینی خوایەک گەردوونی بۆ مرۆڤ دروستکرد بێت، ئەمە ئەگۆڕێت. لە هەمان کاتا شتێکی وەک بڵێ پێچەوانەش هەیە، ینی هاودشی ئەوە هەیە کە مرۆڤە بێتە سەنتەر. بەڵام ئەمەیان کە دەربارەی کە باس لە ئاین نەکرێت، ئیتر ئاین سەنتەر نییە، ئیتر خوا سەنتەر نییە، مرۆڤ سەنتەرە. هەموو شتێک بێت لە مرۆڤەوە بۆ مرۆڤ بێت، یاساکان مرۆڤ دروسیان بکەن بۆ مرۆڤ، ینی هەموو شتێک ینی زانست مرۆڤ بیرەکاتەوە. دیکارت بۆچی ئەڵێ؟ دیکارت ئەڵێ من بیرەکەمەوە کەواتە من هەم ئەمە قسەیەکە پێشتر نەکراوە، چکە بیرکردنەوە ئەو گرنگەی نەبووە پێشەوە. مرۆڤ چییە تا بیر بکاتەوە؟ بیرکردنەوە چییە؟ بیرکردنەوە هیچ، ینی ئەوەی گرنگ بووە ئەوە بووە کە خوا هەڵێ خوا عەقڵێ باتێ. لای ئێمە ئێستەش ئەوەیە، ئێستەش بیرکردنەوە گرنگ نییە، ئەڵێ خوا عەقڵێ باتێ، ینی خوا ئیتر خوا وەحیەیە سروش و ینی ئەوەیە، ینی لە لای مرۆڤی ئاینی بیرکردنەوەی تۆ هیچ نییە. ینی هەزار ساڵ بیر بکەیتەوە، بەڵام ئەگەر تۆ باوەڕی بە خوا نەبوو هیچ نییە، زانستەکە و هیچ نییە، بیرکردنەوەکە و هیچ نییە و هیچ ناکەیت. گرنگ ئەو دنیایە، گرنگ ئەوەیە خوا عەقڵەکە، هەڵێ ڕۆڵە خوا عەقڵەکە، خوا بووخاتە سەر هەموو شتێکەکات لە لای مرۆڤی ئاینی. بەڵام لای ڕۆشنگەرەکان ئیتر مرۆڤە بیرەکاتەوە، هەموو شتێ بەرهەمی بیرکردنەوەیە. ڕووناکیش مەبەستیانەوەیە پێچەوانەی تاریخی. لای ئەوان سەردەمی وەک بڵێ سەدەی ڕووناکی کە سەدەی هەژدە پێ وترێ سەدەی ڕووناکی، هەڵبەتە توانین بڵێین لای ئینگلیزەکان لە ڕووی زانستیەوە لە نیوتنەوە ئەڵێن وەک بڵێ نیوتن باوکی هین بووە، ینی ئەوەی کە پێ وترێ ڕۆشنگەری. بەڵام لە ڕووی سیاسیەوە لە شۆڕشی گلۆریۆس ڕێڤۆلیوشن لە 1688ەوە بێت. گلۆریۆس ڕێڤۆلیوشن ئەوەیە کە ئەرێ ناوی چییە، ئەو پاشای بریتانیا کە کاتۆلیکە لا ئەبرێت، کچەکەی ئەهێننە جێی، کچەکەی لە هۆڵەنداوە ئەیهێنن، تەنانەت لە ئەڵمانیاوە بزانم، لە ئەڵمانیاوە ئەیهێنن لەگەڵ تاکە سەردەمە لە مێژووی بریتانیایە کە شاژنیش هەبووە و پاشاشە بووە. ینی سەلەوانەیەەوە بڵێن بۆ نمونە هەموو پاشایەک ژنەکەی شاژنە وانییە، ینی یا هەموو شاژنێک مێردەکەی پاشا نییە. نازانم سیستمەکە چۆن هینیکەم، ینی هەردووچیان دەسەڵاتدار بوون. جیاوازیەکە ئەوەیە لە هەموو سەردەمێکە یا پاشا هەبووە، ئیتر شنەکەی شاژن بووە، بەڵام بە تایتڵ شاژن بووە، دەسەڵاتێکی نەبووە، هیچ دەسەڵاتێکی نەبووە، یا ژنەکە شاژن بووە، مێردەکەی تەنیا بە ناو پاشا بووە، دەسەڵاتی نەبووە، چونکە دەسەڵاتە ڕەسمیەکە لە لای یەک کەسە، شاهەنشایی لە لای یەک کەسە. ئەوی تر تەنیا اینە مێردێتی، تایتڵەکە وەرەگرێ، بەڵامینی نییە. بەڵام لەو سەردەمەیە لە 1688 بریتانیا، هەڵبەتە سکۆتلەندا و ئینگلترا لەگەڵ ئیرلەنداشە، کە ئێرلەندا شەڕێکی گەورە بێت، ینی کە بەرگری ئەکەنەوەن لەو سەردەمای یەکەمی سەردەما کە ماری دووەم ئەبێتە شاژن،
مردەکەی ئەوەی ئۆرانجی پێڵێن ئۆرنج ئۆف دیوک ئۆف ئۆرنج کە بێتە یعنی پەرلەمانی بریتانیا خۆی بڕیارەیەت خۆی شاژن و پاشا هەڵەبژێرێت لە دژی کە پاشاکە باوکی هینە باوکی ماری کە باوکی ماریە خۆی یعنی ئیتر ئەو گلۆریۆس ڕێڤۆلیوشنی پێڵێن دووەمین شۆڕشی بریتانیایە ئینگلترا چکە ئەو کاتە دەمێک سکۆتلەندا جیایە دەمێک ئیرلەندا جیایە ئیرلەندا هەر جیانە بووە هەر وەک داگیرکراوە بووە بەڵام ئیتر ئەوەیە باشترە بڵێن ئینگلترا دووەمین ڕێژ شۆڕشی یەکەمیان ئەوەی 600 ئەوەی کرۆمویل 600 هاوڕێیان چەندە 648 وابزانم کرۆمویل شۆڕشەکەی کرۆمویل 648 ئیتر ئەو ناوە تا 60 تا ساڵی 1660 ئەوەی شۆڕشی دووەم کە گلۆریۆس ڕێڤۆلیوشن 1688 لەو کاتەوە ئەوترێت کە بریتانیا ئەچێتە ناو سەردەمی ڕۆشنگریەوە بەڵام فەڕەنسا وەک بڵێ بنەماکانی سەردەمی ڕۆشنگری لە لویسی چواردەمەوە دروستە بن لویسی چواردە لە 1615 ئەمرێت ئیتر ماوەیەک وەلی عەهد ئەڵێ جێنشی هینە چی پێڵێن ئەوەی کە سەرپەرشتی پاشایەتی دەسەڵاتدارە کە ئامۆزای لویسی چواردەیە چونکە لویسی پانزە تەمەنی پێنج ساڵە کە لویسی چواردە ئەمرێ لویسی پانزە کە کوڕی کوڕەزایەتی هەڵبەتە نەوەیەتی یانی کوڕەزاشی نیە نەوەیەتی چونکە لویسی چواردە لە وتم 1615 ئەمرێت لە 1611 کوڕەکانی هەموو ئەمرن کچەکانی ئەمرێ ئیتر هەموو ئەمرێ دەوروبەری هەموو ئەمرن بەس کوڕی کوڕەزایەکی ئەمێنێتەوە ئەویش لویسی پانزێ یعنی لە بنەماڵەی لویسی چواردە کەس نامێنێت بەس ئەو مناڵە ئەمێنێت کە تەمەنی پێنج ساڵە لەبەرەوە دەسەڵات ئەو ناکرێت دەسەڵاتی ڕەسمی تەمەنی پاشایەتیش هینە یعنی ئەبێ بگەیتە 13 ساڵ ئینجا تەمەنی یعنی کە ببیتە پاشا ئەبێ ئەو یعنی چاوەڕێ بکات تا 13 ساڵی ئینجا ببێتە پاشای ڕەسمی چونکە بۆی بگاتە تەمەنی باڵق بوون ها ئەڵێ باڵق بوون تەمەنی باڵق بێ هینە تا ئەو کاتە ئیتر ئەوەیە بەدەست ئامۆزاکەی لویسی چواردەوەیە دەسەڵات سەردەمی لویسی پانزە ئیتر بە سەردەمی ڕۆشنگری و لیبێرتیناژ دانرێ لیبێرتیناژ ئەوەیە کە ئیتر هینە وەگر بڵێ لە ڕووی جۆرێکە لە شۆڕشی سێکسی لە ڕاسیە لە پەیوەندی ژن و پیاوە لە ئازادی ژن و پەیوەندی ژن و پیاوە پێوترێ لیبەرتیناژ لیبەرتیناژ یعنی ئیتر هەر بەڕاستی ژوا بووە لە سەردەمی لویسی پانزە ئیتر هەموو پاریز ئەبێتە لەش فرۆشخانە و ئیتر خۆشی هینی هەیە خۆی چەند دەنگی هەیە لویسی چواردە هەروا بوو کە هەر بەڕەسمی هینیان هەبوو بۆ نمونە شاژن هەیە بەڵام ژنێک هەبوو هەمیشە ژنێک هەبوو ئەیان وت ئەمە دەنگی یەکەمی پاشایە ئیتر ئەو ژنە بەڕەسمی لە ڤێرسای بوو ما یعنی لەوێ ماڵەکەی لەوێ بوو یعنی بەشێک لە باڵەخانەکانی ڤێرسای بۆ ئەو بوو یعنی هەمیشە دووس پاشاکان بەڵام لویسی پانزە بەتایبەت و یەکەمین پاشایە لە فەڕەنسا یەکەمین پاشای فەڕەنسی کە لە ڤێرسای لەدایکە بێ و لە ڤێرسای ئەمرێت چکە ڤێرسای هەمیشە کۆشکی پاشاکان نەبووە لە لویسی چواردە خۆی ئەیکاتە کۆشکی خۆی لویسی چواردە دروسیەکات
فرساي. لويسي بانزا يكمين باشاي فرنسا لفرساي لدايقه بي لفرساي جمبرت ايتو دو اي فرساي شورشي فرنسا بسرايت لويسي شانزا لفرساي نابت اويا ام انسيكلوبيديا خوي ابو ورجراني شي انسيكلوبيديا شي انجليزي بيت كلا صالي نوصو حوصو بيستو يك درك لا بلام دي درو لجي اوي ورجرانا كبكا برياريا خوي انسيكلوبيديا شي فرنسي دروسك ديدرو هاريكاري يكمي ديدرو كسي كناوي دالامبير ماتماتي يعني جورترين ماتماتيك ناسي او سردم ابو جورترين بيركاري او سردم ابو و انسيكلوبيديا كل لصالي هزار و حوصو بانجاو يكا درجت لصالي اتر هتا صالي هزار و حوصو حفتاو دو بردوام بيت بلام ماويكي زور قدغي سانسور كراوا بشويكي نهني درجت لسويسرا چاپ يكا بنهني دوائي اتر اگرانو فرنسا اتر لجر زمينة كانا كاركا كاري زور قدا ايدر قدغا اكري لان باشاتي او قدغا اكري چونك كاتوليكا كان زور دجين كنيسة زور دجيتي حتى وا اكن ايت باشا برياري قدغا كردني دركا بلا ما مان بردوام ابن بتزيوا وقلت من لجرزمينا كانا ودوايش لسويسرا و لهولندا لسويسرا هولندا تشابيا كان شكو كاتا سويسرا هولندا تایبته یعنی کوماری ژنو هي مال دولت که فرانسا نتوانه دست بخاطه کارو باریم و به تایبتیش که بود مونه ژنو هینه چه پروتستانتیزم کالوینیستن یعنی به هیچ شوک یعنی به همو شوک هر کتبشی قدغه لإيطاليا ولفرنسا وإسبانيا بتويستا تشابي بكيت ككنيسي كاثوليكي نهيلت أدنارد بو هولندا وبلجيكا وسويسرا بو تشابي بك شكا أوان هين بون بروتستان بون وكشش يعني بو أزادي تشابا مني زور زور هميشة تا أمروش أزادي تشابا مني لولاتاني بروتستانت زياتره هميشه او جوازي اكري الان ولاتاني بروتستانت لروي فكره و ازاديان زور زور ولاتاني كاتوليك لروي سكس و ازاديان زور يعني اما ب ب اما لهمو شونك لهمو سردمك سرنجي ليدراو بويا چاپماني لوي گرنگتره گرنگی ام انسیکلوپیدیا چیه؟ دیت رو خوی رونی کاتو لپیشکی انسیکلوپیدیا که هر بناوکشی هاوریان بس بناوکی هر بناوکی با تبگین که آیا Encyclopédie ou dictionnaire raisonné des sciences, des arts et des métiers. Encyclopédie, Yann, Ferhengi, Hezirmandi, Zanstakan, Bagaure Nusra Zanstakan, Hunarakanu Pishakan. یعنی هر لناو نشانه که او وقت بلای جوره بوله شور اش او پیشکان
پیشەکان ڕێزیان لێ نەگیراوە بە شتێکی گرنگ حساب نەکراون، تەنانەت هونەرەکانیش ئەوەنە گرنگ نەبوون. پێش ئەوە وەکو لای خۆمان ئێستا بۆچی ئەڵێن یەکێتی زانایانی ئیسلام بۆ نمونە یەکێتی زانایانی کوردستان لێرەش هەمان شتە بووە، زانست لای ئێمە زانستە قورئانیەکانن، زانست لە ئیسلامە، لە دەوڵەتە ئیسلامیەکانە، لە سەردەمی ئیسلامە زانست، زانستە قورئانیەکان، زانستی تیۆریە، بۆیە هیچمان بەرهەم نەهێناوە. زانست لای ئێمە زانستێکە، زانستێکی تیۆریە. ئێمە ئێستەش لەو سەدانەی پێش ئەوە ئاژین. ئەم ئەنسیکلۆپێدیایە شۆڕشەکەی لەوەیە دروست کرد کە بڵێ کۆتایی بە زانستە ئینجیلیەکان دێنین. ئەوەی ئینجیل زانست نییە، ئەو شتە تیۆریانە ئیتر لێی بکۆڵیتەوە، لە ئینجیل بکۆڵیتەوە حشترەکە چۆن میزی کرد، عیسا چی وت و نازان ئەم سوورەتە چیەڵێ و یاساکان و ژنهێنان و شوکردن و نازانم مردن و ئەمانە زانست نین. ئەڵێ ڕەوانبێژی زانستێکی تیۆریە، زانستی ڕاستەقینە پیشەکانن، زانستی ڕاستەقینە زانستە سروشتیەکانن. سروشت خودای ئێمەیە، سروشت سەرچاوی ئێمەیە، نەک کتێبەکان، نەک ئینجیل. کۆتایی بەوە هێنا کە ئینجیل سەرچاوی زانست بێ. ئەوەڵێ ئەوانە زانستی تیۆرینی سوودێکیان نییە بۆ مرۆڤایەتی. ئینجیل 1600 ساڵ لەبەرێ بێ تەفسیری مهمی بۆ بکەی یا تەورات هەمووی و لەبەر بێ ئیتر هەموو زانستەکانی تەورات بناسی، سەدە تاریکەکانیان بەرهەمهێناوە، هیچ سوودی نەبووە بۆ ژیانی بەرجەستەی خەڵک. ئەم شۆڕشەکە لەوەیە کە ئەڵێ ئیتر زانست زانستە ئینجیلیەکان نییە، ئیتر زانست زانستە پیشەییەکانە، زانستە سروشتیەکانە. ئەمەیە شۆڕشەکە لە سیاسەتیشدا، ئیتر شۆڕشی فەڕەنسی دروستەکات. دەوڵەت نەتەوە لەوەوە دروست دەبێت، دەوڵەت نەتەوە پێچەوانەی پاشایەتی، یانی زۆر زۆر گرنگە کورد ئەمە بخوێنێت لە قوتابخانەیە، ئەو سەردەمە بخوێنێت. ئێستەش قەدەغەیە لە کوردستان و لە وڵاتانی ئیسلامیە، ئێستەش زانست خوێننی زانست قەدەغەیە، چونکە کفرە. ئەگەر ئاوە ئێستم بۆتان باسکەم، ئەوە کفرە، یعنی کێشەیەشی گەورە دروستەکات. یعنی بۆی بزانین ئێمە بە گاڵتە نییە هیچ دروست ناکەین، هیچمان نییە، ئێمە هەمومان دژین، لە سەدا سەدی ئێمە دژی زانستە، ئەگەر بەڕاستی بڵێ، چونکە زانست تەنیا ئەوە نییە کە بچیشت دروستکەیت. لە پێشە دنیا بینیەکە و چییە؟ واتە تۆ یەکسەر خوا ئاخەیتەوە ژێ پرسیار کە ئەڵێ زانست باشە، تۆ بۆچیە چی بۆ لای دکتۆر؟ ئەگە باوەڕێ بە قەزا و قەدەرە، ئیتر تەواو زانستی پزیشکی و بۆچیە؟ خوا چاک دەکاتەوە، قابیلە دکتۆر چاک دەکاتەوە، ئەوە کفرە. دکتۆر هەر کفرە، دکتۆر دەستکاری بکە، چونکە قەزا و قەدەرە لە هەموو بوارەکانیشە. ئیتر ئەم دنیایە گرنگ نییە لە لای تۆ، دنیاکەی تر. هەتا گوێ بەم دنیایە بێ زیاتر کافریت، کەمتر دنیاکەی تر بەدەزێنیت. ئێ زانستیش ڕێک پێچەوانێ، ئەڵێ ئەم دنیایە گرنگە، دنیاکەی تر من ئەوە ئیشی من نییە، ئەقم نییە، هەیە نییە، ئەوە ئیشی من نییە. ئەم دنیایە ئەکەمە بەهشت، دنیاکەی تر ئیشی من نییە. بەدەست هێنم ناهێنم ئەوەشیان هەر ئیشی من نییە، مشکیلەی من نییە. ئەمەیە، یعنی کافرە بیت لە ڕاستیان مرۆڤی، ئەو مرۆڤێک کە بیەوێ وڵاتی پێشکەوێ زانست، یعنی کافرە، وەکو بڵێ کافرە بیت بەپێی ئەو ئاینەی کە هەیە. هەڵبەتە لای بن هین نییە، بەپێی ئەوەی مەلاکان ئەیڵێن، قەشەکان ئەیڵێن زانست کافر بوونە. چونکە دیکارت ئەڵێ من بیرەکەمەوە کەواتە من هەم، ئەمە کفرە، چونکە ئاژەڵ هەیە بیریش ناکاتەوە. ئینجیل ئەڵێ تۆ هەیت لەبەرەوەی خوا دروستی کردووی، دیکارت ئەڵێ من هەم لەبەرەوەی بیرەکەمەوە، یعنی بیرەکاتە خاتە جێی خوا،
اما كفره ببي كنيسه تي بكشي دواي سي سال بلا وقتو يعني بوي توشي النبات انسيكلوبيديا بو يا كم جار لما جوا على اما ابي زانست لو شوينا بينين كهيا نقل ميشكي خومان ولا انجيل ولا نازام تشيوا شورشكل و ديدرو لهر بواركا بيشيكا كبيشكان بس سوشي سير كراون لراسيا دارتاشي دي ات ك نكاي نيرد يعني كسك بيداكا كهموشتي كي دارتاشي شهر زابت وينكي شكبن هر كرستي كي دارتاشي به وينيغري يعني هنا تابلو كي دروسكا ويني دروسكا قصابي يعني همو بيشكان لراسيا نزيكي براسي جماركي عن نازان دوري دو سات بيشي اشتكيوا يكم جارة مروفاتي جو بدات دار تاشك چي اكاتو چي ناك دي دروما بستي اويا زانستي پیشه بخات آستی هنستو بله پیشه ورک اوی که برهمی هنه اونده زانستا هنده ماتماتیک زانک یعنی ب... یعنی اما شرش گوره که بو اما میشکی خلشی گوری برانبر با اوی که ایتر قشه زانست لای قشه نیا زانست لای فیتر نازانم فیتر نبو اوقات بلام زانس لای جوتیار لای دارتاشا لای کریکار وستایا لای قصابا لای برگدروا ایتر زانس لای اوانا ایتر ابه ایما امانه پیش بخین اگر امانه و بلات مان پیش بخین ابه امانه پیش بخین قشکان هرگیز وشتیوه نوتو پس اگر تو این اگر تو باش بزیه به نوش بکید نوش و روشو و تاعتو نازانم آنا پرش بی با قشکان خیر بکید تو مانا بلا امان پیچوانه کنم اتوه خواله و رازی بی برو ایش بکا برهم بینا داهنان بکا یعنی ام فکره اش بی بلم یعنی او بی خلق بیزاند روشن گرکان کافر نبون بدین نبون هموی باوری بشتیک بوا که پی اوتره یعنی باوری هم بخواه بوا او هیچ ولتر هیچ کد نیوتو باور مخوانی ولتر دیست بوا او که پی اوتره دیست دالانبر او زنهای ماتماتیک لگل دیدروی هینکه اکات دیست بوا دیست واتا خوا پرست یعنی باوری با خوا هیا بس باوری با پاپو کنیسه نیا علی خوا ام کنیسه وشتا ایشی او نیا علی امان خوان هل خوان و کنیسه وشت خوا هینی نیا دینی نیا خوا همو کنیسه پرست تو خوی و خوای خوی هرکس خوی و خوای خوی بلام تنیا دی درو که با اشکرا به باور بو دی درو کته به کشی هیا گفتوگو لگل مارشال که با اشکرا زم امان امان تیانی دی کته با کم مثل بردستانی به هستمو اوانه بس کشنی گفتوگو لگل مارشال او لو کته با باسی اوه که هر چه تلایم جنکه یک سه جنکه پیله توی دی درو توی که باور رو بخوانی اله بله منم یعنی او یکم جار بوا هر لمروویتی یکم کس بوا دی درو با اشکرا بله باورم بخوانی بله هم دجدینیش نبوا او جیوازی که دیدرو با آری بخواه نبو بلا هم دجایتی دینی نکردو ایشکانی خوی دینکه دجایتی اوی کردو او تنانت لروی سیاسی شوا اما انسیکلوپیدیا ببلا هم حفه ولیوم حفه بشی
بلاو كرا تو حفا برجي هبوا برجي هبوا چونك وينا كان لكتابي تايبتا كراسي تايبت هبوا بو وينا كان هر دو چي بيكو نبوا يانزا فوليومي يانزا برجي هبوا كهي وينا كان بوا ويني همو پيشا كان اوه كا پيشانم دان لراسي اوا ايتر اوا داري خاص بلانش اوانه بو نمونه هاو ريان پشانتا نمر بدم قصه کردنوا اتوانن بيان بينن بو نمونه اگر ببينن اوا مروفك بو نمونه اوا بيشك انسيكلوبيديا كا مروفك برا اسك بيكريتي اسك بيكري مروفا لو سردما او براسي يعني شتكي تايبت بو اما جوري بيلاو يعني بچي جوري بيلاو كان جا لو سردما او همو جوركاني بيلاو لسردما كونا كانا يا لجاوازا كانا بيلاوي جن هي بياو هي شركر بيلاوي تنانت خلشي آسيا أمانة يترهينن أويك بيوانا قبانو أمشتاني بچي خلق بيوانا شتينكا كيش بيواني كيش يتر بو كيش كردن يشتاكان بو نمونا أما يتر ميكانيزما ماكينيك چون كاركات يا بو نمونا آشيك يا شوينيك بو أو أو اما ایتر دزگای هینا دزگای دارتاشی و آوانه یعنی همو کرستکانی دزگای دارتاشی و تناند لما انا هینا زورتر اوه که امریکانی موزیک چون دروزه کهید ایتر یعنی بو همو پیشک هم شتانه دروس کراون البته ایتر اوه هیا یعنی دقا کان زورینا دقی زانستی بود بلام درباره زانستا تیوریا کانیش هبوا یعنی دیدرو خوی دقی چی زور زوری نوسی و لروی سیاسی و فولتر زور بجداری کردوا بدقی زور بجداری کردوا روسو بجداریشی زوری کردوا حالبتا وطاریان نوسیوا چکا انسیکلوپیدیا وکو رو گوار گوا بوا وطاریان نوسیوا تناند وطار هیا لسر دالانبغ لسر شانو اینو سید در باری شانو روسو هر لانسیکلوپیدیا ولامی اتو و تارکه ایویش چاپ کراو اوی که من باسم کرد که دالانبرغ پیوایا که زور باشه شانو لهمو شوین بلاو بتو البته جورگ لشانوی نوی بو لیتالیا او دید اما ان پیانوایا دالانبرغ باسی اوا که علی لجنیف لجنف شتشی باشه که شانو اکریتا بلام روسو دجی اوه روسو پیوایا که شانو به قدغب کرد لفرانس ها نتوان بلام لجنف اتوانن بیکن ابه بیکن که علیه هیچ کس هنده اکتر به روش نیه و روشتی کمالگا تیگهات روسو باوری و بو یعنی بو نمونه و روسو زور عینی بو که برا خوی پروتستان بو ابیت کاتولیک که گوره دوائیش خوی ابیت و پروتستانت یعنی اونی نبی دین بو نبی باور بو بطاوی باور زور باوردار بو روسو چی تر بلین لسر انسیکلوپیدیا اوه وتم که چندی لی چاب کراو امانه انسیکلوپیدیا لسردمی خویا به همو برگکانی و 24 هزار
يعني همو انسيكلوبيدياكا 24 هزار نسخه ليجي لهمو اوروبا بلاو كراوت بلاو بوتو 24 هزار زور زوره يعني بو او سردما بو يوينيك تان هبه فرنسا که لوکسمبورگی لسر بوا بش بلژیکای لسر بوا بشه که ایتالیا و تنانت المانیاشی لسر بوا به همو فرنسا و 30 میلیون دانشتوانی هبوا اتوانم بلام یعنی به همو بلژیکا و فرنسا و لوکسمبورگ و هنده بشه ایتالیا و المانیا یعنی که استا امانه هموی اکاتا نزیکی 150 میلیون کس او کاتا 30 میلیون کس بو و بیش گلوش لهزار و حوصو ایتر شستکان و حفتاکان کاتی انسیکلوپیدیا بیان را برچاو خوینواری چن بو یعنی خوینواری زور زور کم بو هشتا قطاب خانه نبو هشتا يعني دواي او قطاب خانه دائت لراسيا لدواي شورشي فرنسا او ايتي قطاب خاني او ايكا بي او تري قطاب خاني لايك دروزة بيت بيجا وهر وكو حجرو او انا وابو يعني او واي كردوا كتانيا تشيني بورجوا بتوانت او انسيكلوبيدياي هبتو بتوان بيخونتو چك تنيا چيني بورجوا خنواري ان هبو او پارش ان هبو او بكرن چك نرخي انسيكلوبيديا لو سردميا كبراور دكري على نرخي هندي كار كردني موچي كريكارك ل يك ساله يعني كريكارك ساله كار كاتو هیچ صرف نکات اینجا اتوانه انسیکلوپیدیا که بکرد و تا هیچ کسی چی هزار نیتوانه انسیکلوپیدیا بکرد بوی اوتره شورشی فرانسا شورشی برجوازیتا چون که چینی روشنبیر برجوا کن بون لدجی خاندان و پاشا یعنی لدجی خاندان کن و میرو خاندان کن شورش کراو برجوا چیه؟ برجوا کسی که پیش سردمی بورژوازیت کس نیتوانی و چین و توشی خوی بگاره چون که سرمایداری نبوا بازار گرنگ نبوا پاره زار نبوا بلام که ایده سرمایداری دروزه به خلکانه گن پاره ایشی زوری انده تا دست باو پاره خاک کرن ملک کرن باو ملکه ایتر لروی کمالایتی و پلوپایان برزه بیتو ایتر اچنا سپاوا اچنا شوینه گرنگ لبرا و چی او چی نه دروز بونی چی نی برجوا لسردمه که ایتر ویلی هاو که اینویز ده سلاتی تاو بگرد ندست شورشی فرنسا او بو او برجوا یعنی اینوی چونه بید یکیک لدائق بو بونمونه کوری فلانه یا کچی فلانه ایتر بی حتا ماو نوبل بید هین بید خاندان بید تو نازم اوانه البته سردمه که دروز بو که ایتر اگر سیر کن یعنی لسردمه که برجوه کن اچون پیاوی برجوه جنی خاندانی هینا یا پیاوی که خاندان جنی که برجوه هینا چون که الان پاره لای برجوه کن لای خاندان کن بون خاندان کن تایتلی هی که برای برجوا و کوهینی تنها شانوگری شه گالتا با برجوا که اوی برجوا مولیر شانوگری چی هی چون که برجوا کان هینن خوان لنجیب زانین آلن اصل زانین یا نزان خاندان نین دولمن بون لبرو تازه پیگیشتون نزانن اتکیت چیه نزانن یعنی نازان جلو برگ هین لبرکن یعنی وقت بلی برجوکان آوان اسرا بون بایه مولیر گلته هم پیکا لدقه که انا بو بس پیویستی هم بو بو که بناسرین وکو تایتل لبرو نوبلکانیش
پاریان لدست دابو چونکە سەردەمی بورژوا سەردەمی سەرمایەداری وای کرد کە ئیتر مۆڵک پارە نەکات مۆڵک پارەیشی خەوتووە سوودی نییە بورژوازیەت لە شارەکانە دروزە بێ شارەکان پایتەختی گەورەن بازرگانیەشی گەورە ئەبێت بۆ نمونە لە بریتانیا کەسێک بازرگانیەکە بە کەشتی لەگەڵ لە نێوان ئەمریکا و بریتانیایە ێ باشە ئاغایەکیش لە گوندەکەی خۆی دووسێ نازانم مەڕی هەیە ومانە هیچ نییە لە چاو سەروەتی ئەو بورژوایی لەندەنە کە ئەچێ لە هیندستان تجارەتەکە ئەو تاجرەی کە ئەچوو بۆ هیندستان و هاتۆ منە بە کەشتی شتی هێنا ئەمە سەروەتەکەی ملوێنێ جار زیاتر بوو لە ئاغایەک لە نۆبڵێک لە هینێک لە خانەدانێک لەبەرەوە ئەمانە ئەڵێن باشە هەموو شتێ لە دەزێمەیە ئەوە موپارەیە بۆچی ئەمانە هەر دەسەڵاتدار بن ئەبێ دەسەڵاتەکەش بکرێتە دەزێمە ئەمەیە شۆڕشی بورژوازی ئەگەر سێرکەن ئەمە ئەنسیکلۆپێدیایەش ڕاگەیاندنی سەردەمی شۆڕشی پیشەسازیە یان بۆچی وێنەی هەموو پیشەکان ئیتر لەو سەردەمەیە وەک بڵێ پیشە نرخی خۆی وەرەگرێت پیشە ئەبێتە شتێکی بەقیمەت و شتێکی بەڕێز لە چکە پێشتر بەڕاستی پیشەوەرەکان هیچ ڕێزیان نەبووە دارتاشێک و نازانم چی ئەمانە شتی پشوچیان کردووە بۆ گەڕەکەکەی خۆیان بۆ هین ئەو ڕێزەیان پارێشیان ئەوەنە دەست نەکەوتووە چونکە هەر شتیان بۆ شوێنەکەی خۆیان کردووە بۆ شارەکەی خۆیان بۆ گەڕەکەکەی خۆیان بەڵام کە دارتاشێک ئەچێ بە زنجیرە شە دروزەکە لە پاریس ئیتر شتە نێرێ بۆ وڵاتانی تر ئەو کاتەی تر یا شتە نێرێ بۆ شارەکانی تر ئیتر ئەو دارتاشە بێتە کەسێک بۆ نمونە سی کەس لە لای کارەکەن ئیتر ئەبێتە کەسێکە لە ڕووی کۆمەڵایەتی و ئەوەوە بیانی پلە و پایەی بەرزە بێتەوە ئەمەیە یانی کە ئێمە باس لە گۆڕانکاریەکەی لە سیستمە ئەوەیە کە ئەبێ لە ڕووی فەلسەفیەوە جارێ بزانین فەلسەفەکە و چییە بۆچی ئەتەوچیتەوە سەردەمەوە و ناشکرێ بیر و باوەڕێکە ئەبێ پێچەوانەی ئەوە بێت کابرایەک نازانم کابرایەکی ئاینی ناکرێت شۆڕشێکی وا بکات یانی فەلسەفەکە بێ ڕوون بێ کابرایەکی کابرا بێ کەسەکە بێ لیبرال بێ لە هەموو ڕوویەکەوە و دیدرۆ تەنانەت یانی زانستەکەیان ئەمانە ئەم ڕۆشنگەرانە تەنیا ئەوە نەبووە لە قسەیا و لە نازانم لە نووسی نابێت لە ژیانی خۆشیانە وایان کردووە دیدرۆ لە ڕووی سێکسیەوە تەواو ئازاد بوو ژنەکەشی بە تەواوی ئازاد بوون باوەڕیان بەوە هەبوو ئەمە نیە وەکو لای ئێمە کابرا مەلایە لە ژیانیان لە هەموو شتێکیا ڕۆشنبیری کوردە نازانم چییە بە لە وتارەکەی باسی فێمینیزم و باسی نازانم نیچە و باسی ئەفلاتۆن و باسی دیکارت و نازانم فوکۆ ومانە و بۆکە لە ژیانی ئاساییشە تەواو عەشایرە تەواو دواکەوتووە مەلایە نازانم چییە مەلاکان پێشکەوتووترن هێشتا لەو لە خۆراکیە تەواوی تر بنێوشێوێکی نەریتیە هەموو ژیانی نەریتیە کەچی وتارە نووسێ وەک بڵێ فەیلسوفێکی یاخیە نازانم یانی هاودشە ئەمانە باوەڕیان وا بووە ڕۆشنگەرەکان وەکو یۆنانیەکان کە لە ژیانیشدا ئەوە بکەن کە مانگەشەی بۆکەن لە فکریانە چیتر هەیە هاوڕێیان لەسەر ئەنسیکلۆپێدیا کە پێویست بێ بیڵێم ئەگەر پرسیارتان هەیە هاوڕێیان چکە کۆتایی پێێنم ئەگەر پرسیار هەیە لەسەر ئەنسیکلۆپێدیا و ڕۆشنگەرەکان و سەردەمەکەیان و ئایا ڕوونە شتەکە بۆ ئەوی ببینم ئەگەر شتێکتانەوە سی تو یو بیفۆ دیت یو سی دۆتە ویچ دۆتە وات دو یو مین یور دۆتە
باشا هاوڕێیان پرسیارێک شتێکتان هەیە لەسەر ئەو بابەتە بزانم هیچم لەبیر چووە یا هیچ هەیە لەسەر ئەنسیکلۆپێدیاکە و سەردەمەکەی ئەوەیە ینی کاڵم پێ شۆڕشە شۆڕشەکە خۆتان نەزان لە 1989 بێت ئەم ئەنسیکلۆپێدیایە تا 72ش هەر چاپەکرێ و بێژگە لەوەش کەسانێکی زۆر چاپەمەنی زۆر بەدزیەوە وەک بڵێ بە قاچاغی ئەیکەنەوە جارێکی تر هینیەکەنەوە ئەیفرۆشن و کەسانێکی تریش دوای دیترۆیت بەردەوامە بن لە چاپکردنی ئەنسیکلۆپیدیا بەڵام ئەوەی دیترۆ کە دروسیەکات لە 1951ەوەیە تا 1972 شۆڕشەکەش 79 ئاکرێت 89 ببوورە لە 89 ئاکرێت یعنی 10 ساڵ دوای مانم تێکستی ڕۆشنگەری چییە هی ئیمانوئل کانت ئۆکەی کانت بێگومان کانت بە یەکێک لە ڕۆشنگێرەکان دانرێ زۆر باشە بێ زۆر سپاس کاک فرسەت ئەکرێ ئەوە بکەین ئەزان چۆنە ئەوە یەکەمین ئەڵە چی جیاوازیە لەگەڵ ئەنسیکلۆپێدیا ئێستەیە ئەتوانی بڵێ ئێستا ئەمەی کە چی پێڵێن ئەوەی کە بەکارێنی ویکیپیدیا لە ڕاستیە ئەتوانین بڵێ ئەو ئەنسیکلۆپێدیا هێندەی ویکیپیدیا کاریگەری هەبوو لە سەردەمی خۆیان وەک بڵێ ویکیپیدیای بەڕاستی ئێستا بووە ینی چەند ویکیپیدیا دەربارەی شتێک بەڵام ئەو شتەکە ڕاز هینە گومانی تیا نییە ویکیپیدیا کێشەکەی ئەوەیە تۆ نازانی سەرچاوەکەی چییە و ئەو کەسەش کەسێکی دانپێدانراو نییە ئەوەی کە لە ویکیپیدیایە نووسێ هەموو کەس دەتوانێت بنووسێت دەربارەی هەموو شتێک ئەبێ خۆ دوایی بگەڕێ یایە ڕاستە ڕاز نییە ئەمانە بەڵام ئەو ئەنسیکلۆپێدیایە چونکە سەرچاوەکەی ڕاستە و خۆیە جیاوازیەکەی ئەوەیە ناچێ بڵێ دارتاشی ئەوەیە چونکە فلانکەس وای وت نا ئەچێ بۆ لای دارتاشەکە وێنە دروسەکەن دارتاشەکە خۆی ناوەکان ئەڵێ شتەکەیان پێ ئەڵێت ئەمان هەموو ئەڵێ ئامانجمان ئەوەیە هەموو ئەو شتانەی مرۆڤایەتی ئەیزانێ لە سەردەمی ئێمەیە بیخەینە ڕوو هەموو شتانەی تا سەردەمی ئێمە مرۆڤایەتی ئەیزانێت لە هەموو بوار و ڕشتەکانە ویسی ویکیپیدیا ئەوە هین نییە ینی سیقەی نییە بەڵام ئەو ئەنسیکلۆپێدیا و یەکەمین ئەنسیکلۆپێدیاشە ینی لە فەرەنسا یەکەمینە لە بریتانیا وەگوتم ینی خۆی ئەبوو پرۆژەکە ئەوە بوو کە ئەو ئەنسیکلۆپێدیا ئینگلیزیە وەرجێ کە لە ساڵی 1921 کرابوو ئەنسیکلۆپێدیایی کێ ناوەکەی ئەوەش هینە بابی دۆزمەوە ناوەکەی هیلیۆس ینی پرۆژێ ترادیکسیۆن ترادیکسیۆن ئەنسیکلۆپێدیای چامبرس لە پرۆژەکە ئەوە بوو کە حکوومەت کۆمەڵێ کەسی کۆ کردەوە وەرجێر هاوڕێیان سێرکەن ینی وەرجێران چەند گرنگ بووە لەلایەن چونکە ناکرێت شۆڕشێکی پیشەسازی دروزە بێت لە شوێنێکە تۆ ناکرێت بڵێ یەشێکیەت وەرجێڕانی تر کتێبێک نا ئەوە ئیشی حکومەتە ئەوە زۆر گرنگە دنیا پێشەکەوێت تۆ ناکرێت دانیشیت ئەبێ سەرۆکوەزیران خەمی بخوا خۆی ناوەندی وەرجێڕان بکاتەوە بڵێ ئەو کتێبە مەوێ ئەوە وەرجێڕ درێت ئەمە نییە بڵێ باشە ئەگەر هەبێ باشە نییە نابێت وڵات نابێت بەبێ ئەو دەزگایی وەرجێڕان
لە پاراستن گرنگترە، هێندەی دەرگا دەستگای پاراستن گرنگە. هیوادارم کاک مەسوول جوێی لەمە بێ. ئەبێ تۆ خانەیەکی وەرجێڕانی تایبەت بکەیتەوە. وەرجێرە هەرە باشەکان لە زمانی تایبەت هەرێک لە زمانێکە، ئەمە لە هێندەی دەستگای پاراستن گرنگە بە وڵاتەکەت. یعنی ئەوە شتێکە هی نیتیانە، نابێ هەر کەسە ئەبێ بیکاتەوە وەرجێرانەوە، ئێمە مرۆڤاقی نییە بەسەرەوە، بەڵام ئەبێ حکوومەت دەستگای تایبەتی وەرجێڕانی خۆی هەبێ. هەموو وڵاتێک، هەموو شۆڕشێک بەوە کراوە. گرنگترین شتە ئێستا تۆ نازانم لە کۆریای باشوورە و شۆڕشە کراوە تۆ یەک کتێبی کۆری و نییە وەرجێڕابێ. ئەبێ ئەو دەستگا حکوومەت ئەو دەستگایی هەبێ، لە هەر شوێنێک کتێبێک دەرکرا کە شۆڕشێکی دروست کرد لە ناوەندی نازام چیە، ڕاستەوخۆ وەرجێڕ درێت ئەو ڕۆژەی کە کتێبەکە دەرچووە. تەنانەت کتێب هەیە هی دیدرۆ بە ئەڵمانی دەرچووە پێشەوەی بە فەڕەنسی دەرچێت، چونکە دەستنووسەکەیان دەستکەوتووە وەریان جێر پێشەوەی چاپی بکات بە فەڕەنسی، بە زمانی خۆی چاپ کرێت. ئەڵمانیەکان خێرا هینیان کردووە، وەریان ژێرراوە چاپیان کردووە. یانی بۆی بزان کە وەرجێڕان دەستگایەکی ئەو پەڕی گرنگە، ئەمە نییە بڵێ هەموو حکومەتێک ئەبێ هەی بێ. یعنی تەنانەت پاراستنی نەبێ کێشەکە کەمترە لەوەی کە دەستگای وەرجێڕان ئەوەیان زۆر گرنگترە. کەتوری ڕاستی وایە نووسەر و ئێمە ئێستا گەیشتوینەتە سەردەمێک جیلی هەتا جیلی هەشتاکانیش زۆر زۆر دواکەوتووترن لە ڕووی کۆمەڵایەتیەوە. ئێستا تۆ سێرکە ئەو ڕۆشنگەرانەی ئەو ئەڵەم ڕۆش ئەوانەی ڕۆشنبیرانی سلێمانی بە تایبەت کە ئەڵێم ئەوان کاریگەریان هەیە، من بۆیە باسی ئەوانەکەم چکە ئەوان کاریگەریان هەبووە. ئەڵەم سەری مارەکەی ئەبێ لە سەری مارەکە بیت بۆ ئەوەی دواکەوتووی و جاشێتی بتۆپێنیت، ئەبێ لە سەری مارەکە بیت. سەری مارەکە ڕەهەندیەکان و ڕۆشنبیرانی سلێمانین بە گشتی، ئەوە سەری مارەکەی. ئەتەوێ ماری دواکەوتووی و ژنکوژی و عەشایر و نازانم عەشایر بە مانا قێزەونەکەی، یعنی و نازانم ئەوەی کە خوا و ئیتر هەرچی شتی قێزەونە ناشرینە لە ڕۆشنبیریە وەرجێڕانی زمانی سێم و ئیتر هەموو تاوانە ڕۆشنبیریەکان، پیسی ڕۆشنبیری، گەندەڵی ڕۆشنبیری، بتەوێ ئەو ماری گەندەڵی ڕۆشنبیریە بتۆپێنیت، ئەبێ کۆتایی بە کاریگەری هەموو ئەوانەی کە لە سلێمانی هونەرمەندە ینی بە چەمکی سلێمانی بێ کۆتایی پێبێت. سلێمانی کۆتایی پێبێت وەکو ڕابەر، نابێ لەشفرۆشێک لە هەموو ڕوویەکەوە لەشفرۆشە سلێمانی، یعنی لە ڕووی ڕۆشنبیری سیاسی. لەشفرۆش چییە؟ لەشفرۆش لای من هینە بە وڵات فرۆش، وڵات فرۆش، کەلتور فرۆش، ڕۆشنبیری فرۆش، دژە نیشتیمان، دژە ژیان، دژە ئازادی، دژە ئەبێ ئەو لەشفرۆشە نەبێتە ڕابەری میلەتێک، ئەبێ نیشتیمان فرۆش نەبێتە ڕابەری میلەتێک. یعنی ئەبێ گەندەڵکاری ڕۆشنبیری نەبێتە ڕابەر، زۆر خەتەرە. یعنی ئەبێ بە پێچەوانە ئێمە بە مناڵی کورد بڵین سلێمانی، نووسەری سلێمانی هەرچی وت پێچەوانەی کەرەوە ڕاستەکە و بۆ دەرەچێت، هەرچی کرد پێچەوانەی ئەو بکە ڕاستەکەەوە ڕاستەکەی کەل لە پوتە عەشایر خۆتان زان بە چ مانایە گەڵە، ئەوەی بەو مانایە کە خۆیان بە حساب دژیت. دواکەوتووە، دژە ژنە، دووڕووە، درۆزنە، بوودەڵەیە، ئەمانە جنێو نین.
خال بخالت وانم روني كمو بو كروشن بيري سليماني چون همو هم صفتاني تيه اما خطره ام كسا نك ببيت الرابر هر بهيت شويق نابه يعني او جهر بلاوكات او غندو قوة او غندو قوة نابه يعني نك قد غيب كي ابي باسي بكيت من استش بيم خوش يعني خوش حالم بختي علي كتاب زور فروشه چكه وكو روشن بيرك بيم خوش يعني كتاب كسكا بجي اما وي خوش بجي اما وي خلق تنانه دم باشتري موچي بو برنو يعني هر شوري اولاتك بختي هر علي ب يعني موچي موچي چي نبي لولاتك خو او به استراحت بنوست كشكم اوانيه كناله ما بكتبي قد ببيچوانو ابي كتبي ما بيشاني بي أبي رخني رخني شر فكرية كدروس بيت رخني لي بقريت كمن الله ما يعني أبي أو مارة فكري أو مارة مشكي أو مارة بتو بينيت أويا ورجرانز ويا أويا ناكريد ورجران بدريت دس بازار چونك باشا اگر وجران بدز رومان خانه او بون مونه ای ناکرد یعنی باشا کتابه کز گرن کترین کتابه با زانکو ای اما کتابه که تنیا با طلبه زانکویا ای خو خلق نایکره ای چاپ منی نا چه کتابه که چاپ کد یعنی همو او کتابانه که پیویستن لبازار پاره نکن لفرنساش با لبازار پاره نکن او كتباني كا حكومتي فرنسي اي كات بو زانكو كاني لبازاري شا هين ناكن پاره ناكن شكا كتبي تايبتا بو نمونا كتبه غنو سي كابرا لسر پيكاتي خاكي مانك اي اما خلق ناي خرنه توا اي چونك تايبت من ديا كس اغناز ام لسر هاي درولي كشتي كي نوسي و زانايا كا اما بي حكومت وريجره يعني خاني ورجراني حكومة وريجره چونك زانكو كان پيويسيان بو كتبه بلام ام كتبه چاپمانيك تجارتك و اگر وجنك دا آخرت يعني او چاپمانيك پيويسي بپاره بو كتبه چاپكا كا بفروشره او كتباني افروشرن بو نمونه مثلا چون دلاري بهين بكيت چون كجرا بيني او زورترین پاراکا چون بتوانی پیست جوان بید کتیبه لسر او باشترین پاراکا مارکا کان کتیبه باسی مارکا کتیبه باسی چیروشی دلاری کا نازا او لهمو ولاتک او زورتی زور فروشنه بویا کتیبه او کتیبانه پیویستن چاپ منیکان داهاتی تیانی بو اوان ابه حکومت بیکن ابي دزگاي ورجراني ابي زور زور گرنگ اوا ابي يكمين شد بي ام داوالا لحكومت كين هاو ريانت كا امام بگين هي وادار امام بگاد مسلوبا من خوم بهر بوشي نوسم هنشت جاري وهاي علام بنوسين نبه نابت ابي كسكا بي گينت دستي مسلوب برزاني تو چاك سازي كيت گرنگترین بوار چاکسازی تیاب کره روشن بیریه گندل بیری یکمین خطره لولاته که لو بواره هیچ چاکسازی اکی نکردو او پلانیشن یه باسه نکرد لو تارکتا باسی همو رشتکا نکید باسی رشته روشن بیری نکید ای نیازه چیه کی چاکسازی لو رشته اب کید ورجران زمانی سیم وکو وی خورای که وکو وی برنجه کی سرطاناوی بی بخلق تو او بواره گرنگ نیل یعنی اما بو اوی اوانی لدورین که بحساب رایشکار نازم چیه روشناموانکان و سرکان که همویان خواهن چکل لو تاوانه هن لتاوانی گندلی روشن بیریان تنیا او بواره کس بازی نکد نزد تو مریوانی ولی قاینال لهمو جیانی او تارشی ننوسی ولی سه گندالی روشن بیری چکه خوی سرکردی یه شکل سرکردکانی گندالی روشن بیری قابل اوبچه باسی
لبروا تكايا أما بكن بباس أو أنا تان كانوا سرن روشناموانن جندلي روشنبيري بس كوتاي بجندلي روشنبيري بيت وأبي مسرور بارزاني أوش بخاتا بال شاكس أزيغاني تركيا بيكات لا همو بواره که ایکی که لگرنکترین بواره نایکی که روشن بیریه که تو فکر گندل بو سودی چیه چاک سازی بکید یعنی ل هموشته لفکر که وید ابه بپیچوانو ابو مسرو بازایی لفکر و دست پیب کرد چاک سازی روشن بیری ابو لوه و دست پیب کرد تنانت پیش جوی چاک سازی اداریش بکرد یا هی گندلی مادی ابو لگندالی روشن بیری و دست بکند دزگای ور جران که گرنگترین دزگا بید لولاتا دولت با چی دروز اکی؟ با چی دروز اکی؟ با فکر لچو وید خو فکر که هموی او نتوی برمی نایند من باسی انسیکلوپیدیام کر که چون پروژه که خوی ور جران بود لراستی ور جران انسیکلوپیدیای که انگلیزی بود بس دوایی و تیان با خو من نیکین تناند اوی خو یعنی تر دوایی انگلیزه کانه چون امی فرانسه کان ور جرا یعنی ها چی اویا دزگای ور جران به گمان کاملگا عرسته اکد چون که توید بریاره چی اخیت مشکیو تا است ایمه ایران و بیروت و ترشیا بریاریا ناو چی بخنه مشک منو تا است اوان بریاریا داو من ل ل ل باسی بون مونا نامکانی نام فارسی کانی ببور مونتسکیوم کرد نام فارسی کانی مونتسکیو دوری پنج نامه هیا هر لسرتاو که ورش راو او پنج نامه هیا لابردو یعنی تنانت لسده نوزده اوار جراو با فارسی لو که تشا سانسور هبود که هر ده سلاته و بپی خوی او نامانی لا بردوه که هینا ای نامه اگ با نمونه اگر رخنه به لشیعه گرائی لشیعیزم ای نای که هینا لای بات قاجارکان لای نبرده یعنی چونه به پهلویکانیش لای بات لبروه ای ایمه کرد تو او کشو چیه بابا بو نمونه نزانم اگر رخنه لترشی ها بگرید لکتبه که کتبه که ترکه که لایه با دوشتا ایتوش لترشی ها چی وریه جری واتا تو با دنیا بینی ترکه که ایتر دنیا بینی او کتبه ها بینید ابه کرد خوی راست و خو ایتر زانستی مروویتی ببیند او زور گرنگه هاو ریان او بابتا کتایی هنان با گندالی روشنبیری چاکسازی روشنبیری او ابه بگاتا مسرور برزانی ابه تنانت ابو او رشته گرنگترین یان به للای او چون که دزگاکانی روشنبور مونه اکادیمیای فرانسی دزگا زانستیکان لراسی حکومت دروسیکا کتابکان که وره جرن بو زانکو کان او حکومت ای که چاپمانی ناتوانه او ده سلاته نیه چون که پی نفروش ره بو نفروش ره چاپمانی کتاب اگه کاد که خلق با گشتی بی کرد بلام کتاب هی بو دت ده قطابی ای کهید کتاب ایش تایبت بو رشته ایش تایبت لزانکو یا اوه هن ای چیب کهین نکرد اوه هن حکومت ای کهد نه دزگاکان او هینا براسی اما حکمت اکی بوا بعد سی جوی هبو لبیروت بو چی دزگای او دزگای او نگرنگ بوا حکومت بریاری لسره باشا هاو ریان زور سپاس با جو گرتن تان کاتشی خوش تا ویدوی داتو